پێغمبەر ساڵ الله عليه ووس لەمە فەرمی لە سەرێک یەک لە دەرگاکانی بەهش نووسراوە پادااشتی خێرکردن سەق یەک بەداەیە بەڵام پادااشتی قەرزدان یەک بەهشەیە هۆکاری ئەمەش لە ڕوی شرۆڤەوە ئاماژەی پێدرراوە لەبەر ئەوەیە کە ئەکرەیە کەسێک تۆ خێری پێ بکەیت احتیاج نەبێ پێیت بەڵام ئەو کەسێک کە قرزەکە بێگومان احتییااج پێی بۆیە بڕیای داواکردن و تەەبی قزەکەی کردووە. بۆیە بابەتی قەرزول حەسەن وەکو وتمان لەڕێگەی سندوقەوە لە ڕێگەی تاکە کەسیەوە لە ڕێگەی گروپەوە زۆ زۆر گرنگەکە ئێمە ئیشی لەسەر بکەین. بەتیبەتی لە ئەمڕۆە وەوقفەکان، ئەگەر کەسێ موڵکێک وەوقف بکە، ئەبێ بیختە پاڵ جهدێکی ڕسمی بە نموە بیخاتتەپال ئەو قاف، ئەو کاتە لەواچێ ئەو دامەزراوەیە، پەرورددەاییە زانستیە بانگەوازیە یان خەڵکیهژار و کەم دەرامەتە ناتوان وەکو پێوی سوودی لێوەربگرێت بەڵام ئەگەر وەوقفەکە بێتەوە سەر وەوقفی قرس و وەوقەکەش لەسەر ئەساسی وەوقفی پارەبێ بە شێوەی قرس بۆ کاتی ساڵێک دو ساڵ پێ ساڵ کەسێک گەڵێکا کە من هزار دلارتان لەدەمێ بە قرس بۆ ئەم پرۆژەیە. پروژەیەکی پەرورددەاییە کە ناوەندێکی فێرکردنە کە بوارێکی بانگەوازیە کە خزمەتتە بە حزمەتکردن بە دیین ئەوەیە کە ئێمە لە چوارچێوەی ناسندنی ئیسلاموە لە چوارچێوەی جوانکردنی ئیسلامە لە چوارچێوەی خۆشەویترکردنی ئیسلام لە لای مسلمانان و خەڵکی تر یعنی کاری بەردەوامان هەبێ. ئەتوانێت بەڕێگەی وەوقفی ئەو پارەیە بخرێتەوە بەرهێنانێکی سەلاەت، یاسااییی شەعی ساڵانە قازانجەکەی لە ١ تا دەیە لە سا لە ١بیە بە قازانجی ئەو دامەزراوە بشکێتەوە یان بۆ مناڵانی نازدار هەتیوان یان بۆ خانەوادەی کەمدەراەت وه و ئاتاج یان بۆ قوتابی بە شێوەیەکی گشتی ئەتوانرێ وەوقفی ن قووت وەوقفکردنی پارە لە مەجاالی ئیسسمار و وەبرهێنانە ڕۆڵێکی گەورەی ئەبێ.